موشکلەکی زۆر زۆر گەورەمان هەیە ئەوڕۆ. تەوان دڵەکم هەیە نامەوێ دڵی کەس بشکێنم. باشە ئەو ڕۆژ عید میلادی ئاری و حەمەی پێکەوەیە. فەرموو ڕسمی کامیان یەکەم جار دانێم؟ ئی ئاری دانێم یەکەم جار یان ئی حەمەی؟ ئەگەر ئی حەمەی دانێم دەچێم ئاری تووڕە بی، ئەگەر ئی ئاری دانێم دەچێم حەمە تووڕە بی. یانی کەتیمە مەوقیفەکی زۆر ناخۆش. هەردووکیان چاوەی چاویان لە ئەوەی بزان کێ یەکەم درتر، یانی کێ یەکەم تر ترتە، کێ یەکەم تر تر دادەنرێ. شو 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 هەشت بزان کاک سەرهەد چی دەوێ. سەرهەد چ دەکا لێرە؟ سەرهەد چێ دوایە؟ کاکە مشکلەم هەیە. ئێستا ئەوڕۆ حەمەی عید میلادی نییە؟ حەمەی عید میلاد، عید میلادی حەمە و ئاری نییە؟ ئەولو ئێ ئی ئاری دانێم حەمە تووڕە دەبی، ئی حەمەی دانێم یەکەم جار ئاری تووڕە دەبی. چ بکەم؟ وەڵا کورە خۆ زەروریش نینە ها بزانین ئەو دویان نامەچیان لۆ دەنێن پیرۆزباییان لێ دەکەم و تەواو. حەمەیش کابراکی گەلە قەرپە نازانم لۆ تەلەفۆنی لەوە دەکەم. ئەلو. لە سکردی ستەدیۆ پادەم لە ڤایبەرش کردیت ڤایبەر. ئەلو. ئەلو چۆنی حەمە خەپۆ؟ باشم سپاس. چاوت ماچ دەکەم. خۆ قسەکە یەکەم جار جێ لێ نەبوو. نازانم بۆچی ئیزعاجە بەس نازانم لۆ. ئا حەمە. لە خێر نووستبم. ئا حەمە. ئەوڕۆ عید میلادی تو ئاریەوە نییە؟ ئارێ وەڵا. سبحان اللە یعنی بە جدی مەوقفەکی جوانە هەردووکتان بێک لێک ڕۆژ لە دایک بووینە، هەردووکتان زۆر یەکتریتان خۆش دەوێ. ئەیمانی لەگە ئاری باشن. باشن؟ یعنی ئەوەتان لەگەر یەک دەخورێ؟ دانم. حەمە. ئەبرام. ئەوڕۆ عید میلادی تو ئاریە، ئیتر نازانم فێت عتیادی ڕسمی ئاری یەکەم جار دانێم خۆ توڕە نابی ئەو ماوە براینەوە. نا ڕا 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 ڕا. ئێ. لۆ ئاری یەکەم جار دانێ، ئاری بە سار بە مانگ جارێک بە دیار دەکەوی. یعنی ئەمە هەم ڕۆژ لە کافێ ئەمە لە خۆمان سنایپ دەکەم پێکەوەینە. ئاری ئەگەر بێتن ئیشی هەبی دێتن، ئەگەر ئیشی نەبی نایەتن. واللە وەیە بەخوای قسەتە واللە هەر وەیە. ئاری هەتا مەنێ بە قورعان لێ گەڕێ پار گۆتی حەمە ئەمە هەردووکمان لە یەک ڕۆژ لەدایک بووینە لۆ ئی تو دانێم لۆ ڕسمی تو دانێم کورە وەڵا ئاری داینەنە ها؟ وەڵا ئەڵێ دانێن وەڵا ئاری چ نییە. ئەوڵە بەخوای لە چنەش چنەترە. ئێ وەڵا لۆ ئەمش دەمی ماری نا بەخوا وەڵا ئەگەر لێ بی دانانێ ها. بەخوای تەواو وەعد تەواو. ئادێ عەفیەوە. تەواو چاوەکەم. دەنمەوە خوا. باش مەمنون. هۆش کابرایەکی عەنتیکەیە نازانم. ئەلو. چۆنی ئار؟ باشی. باشی. وەڵا هیچ باش نیم. لۆ خێر؟ کورە هەموو قەلبم ڕەق بووە. کورە زراوم چوو بە قورعان. مەقسەدم هەموو قەلب ڕەق بووە. چۆ حەفت سارە تۆپانیم نەکردێ. ئێستا تو واز لەوەی بینە کاکە گیان ئەوە زۆر زەرور نییە. سوتفەکی ئەوڕۆ زۆر زۆر جوانە کە ئەتوو حەمە پێکەوە عید میلادتانە، یانی یەکتریشتان زۆر زۆر خۆش دەوێت دەزانم. ئێ خۆ یەکەمی سارمان نییە برام. یانی یەکەم سارتان نییە گۆ پێکەوە لەدایک دەبن؟ نا برام ئەوە چەند سارە 27 سار. هەموو ساڵێ هەر پێکەوە لەدایک دەبن؟ ئا بەس هەندێک سار ئەم بە پێش دێک هەندێک سار ئەو پاش دێک یان پێکەوە ناگەی. ئەتیم چ حەسوودە بابڕۆ. ئێ ئاری. ئەنگۆ برانە لەگە حەمەی وابزانم هیچ مشکلە و شتان نییە و نییە؟ نا نا. ئەوجە نازانم ئەوڕۆ من دەترسام مەسەلەن ئی تو دانێم حەمە تووڕە بی یان ئی حەمەی یەکەم جار دانێم ئەتوو تووڕە بی. تەلەفۆم لۆ حەمەی کرد پرسم بە حەمەی کرد وڵای حەمە گوتی قبوڵم نییە ئی ئاری یەکەم جار دانێی. گوتی لەبەرەوەی ئەوەیە ئاری ناوی چیە بەس ئەو کاتانە دێتن کە ئیشی پێمانە و. سوزانم. دەوەڵڵی مادەم مادەم ئەو قسەی کردێ بی من یەکەم جار دانی مادەم ئەو قسەی کردێ. ئێستا فەرموو حەلەکی لە بۆ من دانێ ئەم چ بکەم؟ وەڵڵی برام دەبی ئی من دانێ مادەم ئەگە ئەو قسەی نەکرد بەقەینە. ئێ وەڵڵا ئەو قسەی کرد بەخوای. وەڵڵای وەڵڵای هەڵ و عارف دەم ئی من یەکەم جار دانەنی. هەع هو. ئەخ چ مەعنای هەیە ئەو قسەی دەکا یانی دونێ بە خۆم بردیتمەوە مارێ بە قورعان باشە ئێ وەڵا بە وێ خۆم وەڵا بردیتمەوە حەقتە. مارێ ئەخ ئەو هە ئەو هە. وەڵا جەو هایە بە قورعان حەمەش حەمەش نەوعەکە ها ئەوڕۆ دێ کافتریە کاکە؟ ئا دێم بەس ئەو کوڕەی لێبی هەر تاب لەسەر ئەو قسەم جەوم لێی نەما یانی چی ئەو قسە قۆڕان لۆ ئەزانی؟ ئێ وەڵایی نا بە قورعان ئەوهای گو گۆتی گۆتی ئەگەر گۆتی بە خۆ دەزانی ئەمە هەموو ڕۆژێ پێکەوەینە ئەو حەز ئەو سناپم کردیە بڕۆ تەمشاکە حەز دەکەی ئا بوو خوای زمانم بە ڕۆژیە ئاری پێشتر پێشتر دوکانم نەبوو ئەم ڕۆژێ نەداهاتم با ئاری ئێستا مەزالم نییە. ئاری بەو خوای زمانم بە ڕۆژێ گۆتی ئاریش چ نییە؟ ئەخ زمانم بە ڕۆژێ گەنە جام دەدا. ئەو لە تو چ ئەکو چ؟ بەخوای وەی گۆ کاکە ئێوارێ دەتبینمەوە. کا جەماعەت چۆنن؟ ئاری کوی حەلەکم لۆ گۆ دیتەوە. هەویەتان هەردووکتان بینن هەویەت وعد چیانتان گەورەتر بوون لەوی دادەنێ چی ئێستا کوا بەسەند نا بە تومەن هەدواز لەو مەوزوعی بینن ئێستا ئەوە بە توی گۆت چنەیە چت هەیە لە بۆی وەڵا بەڵگە هەیە ها وەڵا چ کەنجی ئاری هاتیا نا نا هەر کاتێک ئیشێبی نا ناتیا وەڵا نا ها جدەیە ئێستا عید میلادی کاکە کاکە ئی تو یەکەم دانێم دانێم ئیوی ئێستا ئی تو دانێم یەکەم باشە ئی تو یەکەم دانێم ئێ دانێم کاکە ئیوی یەکەم کە پێی گۆتی چنەیە؟ یعنی چنی؟ ئەتو نا نا ئەوانە بەیەکتریان گۆ ئەوتە والله ئەو ئەرێ والله ئێستا یەک دەقە ئەمن جەماعەت ئەتو بۆت گۆت چنەوە نیە؟ چ نیە؟ ئەتوش پێ دەرێ چ نیەوە نیە؟ ئەرێ دەڕاوەستا دەڕاوە چیەوە؟ بە قورعان دەرێ ئەوەی جۆردی ئەلبای لای چیە؟ دڕاوە تێک مەداو جا باشە ئێ بەخوای ئەمن ئەمن یەک دقە ئەمن یەک دقە ئەمن لەنگۆ چنەترم باشە ئەگە نا مشکلێ پێیان ناکرۆ هادی ڕا ئەتو چی ئەتو چی ئەتو چی ئەتو لەوان چنەتری ها تاقی برسندانیان دەکەن. نا حەق خۆیانە حەق خۆیانە. ئارێ وەڵا ئاری گیان ڕازی ڕسمەچی لە بینی هەردووکتان نا لە بینی هەردووکتان ئێوە هەردووکتان دادن ئەوە چیە وەڵا ڕازی نییە. خۆت پێ چییە؟ نا نا وەڵا وەی گۆ. نا شەماڵ. وەڵا لێیان گەڕێ هیچیان تا مادەم سنی لێ. ئەوە درێ من دانێ وەڵا دانانێم. دەرێ ئی من دانێ. ئاری گیان برام برام ڕەبی تەمەنت درێژ بی ڕەبی تەمەنت ئیتر پان و بەرین بی ڕەبی خوایە ئیشاڵا هەر بەسەر بەرزی بتبینم هەر بەسەر کەوتووی بتبینم ئیشاڵا تەمەنت تەمەنت تەمەنی چیای سەفین دەبی. حەسوودی پێ دێتە مشە ئەی بابە ڕۆ والله پێی ناخۆشە. نا قەینا نا ئێستا ئێستا دێمە ئێستا دێمە سە توش ڕاوە تەمشا. حەمە حەمە وەرە پێش وەرە پێش وەڵی برام ئەتوش ڕەبی تەمەن درێژ بی ڕەبی هەر سەرکەوتوو بی ڕەبی ئیشاڵا لە ئیش و کارەکانت هەر قازانج دەکەی ئیشی زێڕی بەرز دەبتەوە ئیشاڵا زەکاتی لێ دەدەی یعنی ئیشاڵا سەرکەوتو شانازیتان پێوە دەکەم بە هەردووکتان حەمەش ئیتر برای منە لە مێژە برادەرین ئێستا نییە وایە قسەکانم جوانە هێشتا جوانتر کەم. حەز ناکەیت خۆ زۆر وەسفت کرد. وەڵا لۆ وانییە. یاخۆ تەمەن درێژ بی برام. خراپترم یعنی ئەوها نیم. یاخۆ تەمەن درێژ بی برام. تاوە تاوە.